استودیو لە ساڵی 2018 دا مەزراوە کار بۆ گرنگی پێدان و دەستگیرۆی گەنجان دەکات لە ئابواری هونەرە جیاوازەکاندا. ئامانجان دەرخستنی توانای گەنجانە لە ڕێگەی کلتورەوە. ئەم استودیوانە لە پێش لە سەرەتای 2018 دەستمان پێکرد بە دروستکردنی یەک استودیو بۆ کۆمیک و ئەنیمەیشن. لە ئێستایە استودیوەکان گەورە بوون بۆ موزیک استودیومان هەیە، فاشن استودیومان هەیە، ئەنیمیشنوان هەیە، کۆمیکمان هەیە، فیلم و فۆتۆگرافی و ئیشی سەرجادە، ئیشی ژینگەی و ڕەسمی سەردیوار و سکێتینگ. ئەم استودیوانە کۆمەڵێک ڕێکخرا و ئاژانس و گروپی کولتوری و هونەرمەندی تاکیشین فریلانسەرین کۆبووینەتەوە بەیەکەوە هاوکاری گەنجان ئەکەین کە پرۆژەکانیان لای ئێمە دروستکەن. تەبان ئێمە هیچ قازان جو شتێک لەوانە ناسەنین، هەروەها وەکشۆپی فێرکاریش بکەین، یعنی هەم وەکشۆپی فێرکاریەکەین، هەم هاوکاری بەرهەمی هونەریەکەین کە لای ئێمە گەشە بکات و ئەو ئایدیانەی گەنجەکان هەیەنە بتوانین بەرجستە بێت. گەشت کەمالمان لەگەڵا گفتوگوی زیاترەکەی لەسەر ئەم بابەتە. گەشت بەخێ بێت. سیوای سەرکەوتنتان بۆ لە 2018ەوە تاوکو ئێستا تا چەند بوون بە پایە بۆ گەنجان لە بواری هونەریدا؟ زۆر باشە. ئێمە هاوکاری گەنجەکان ئەکەیم لە ڕووی ئایدیاوە یا خۆت دۆزینەوەی فەندێکی ئینتەرناشنال بۆ ئەوەی کە سەردانی لای ئێمە ئەکەن گەشە بە ئایدیاکە بکەین و یارمەتی دارایی بین بۆ دۆزینەوەی فەند، واتە لە هەموو لایەک هاوکاری بن. ئیزافەتەن ئەوەی کە ئێمە شوێنمان هەیە، بۆ نە شوێنی ستۆپ مۆشنمان هەیە، ئەنیمەیشنمان هەیە، کۆمیکمان هەیە و فیلمان هەیە، میوزیکمان هەیە و هەر فاشنیشمان هەیە و هەر گەنجێک لە هەر بوارێکی ترە بۆ پرۆدەکشن کە ئەوێت پێویستی بە یارمەتیەکە، پێویستی بە شوێنەکە یەت لە لای ئێمە ئیشەکەی جێبەجێ ئەکات. و چەند پرۆژەیەکیشمان کردو بۆ منە لەگەڵ سەمەر ئەکادمی ئیشمان کردووە و گەورەترین ئەرزی کۆمیکمان کردووە تۆ لە عێراقا و هاوکاری وەتەرکیپەرمان هەیە کە یەکەم ڕێکخراوە بۆ بواری ئاوی شیرین لە کوردستانە و سکێت باردمان هەیە کە لە یەکەم شوێنە لە عێراقا کە سکێت بار دەکاتەوە بۆ گەنجان و بەشی فاشنمان هەیە و کۆمیکیشمان هەیە کە هەمووی زۆر باشە. لە هەمان کاتە وەبسایتمان دروست کردەوە بۆ پارێزگای سلێمانی، تەنها بەناوی ئەو شوێنە کولتوریانە، ئەو شوێنە ئەسەریانەی کە لە پارێزگای سلێمانی هەیە کۆمان کردۆتەوە بە سێ زمانە تەقریبەن مانگێکی تر ئەکەوێتە بەردەستی هاوڵاتیان و کە ئەمە ڕێگە و شوێن و گایدی شیتیایە بۆی هەر کەسێکە لە دەرەوەی کوردستان هاتە ناو سلێمانیەوە ئەم ئاسانکاریەک بێ بووی. لەم سەردەمی ئێمەدا گەنجان تا چەند دەستگیرۆی خۆیانەکەن یا هەوڵێن بۆ ئەوی لە بواری کلتوردا پێش بکەون؟ دڵخۆشین بەوەی کە لە ئێستا زۆربەی گەنج هەیە ئایدیای کلتوری هەیە لە بەرەوەی فترەیەکی زەمەنیە کە کلتور دیار نەماوە، بەڵام ئێستا هەوڵی ئەوە ئەیەن کە جارێکی تر بیگەڕێنەوە بۆیە لە ڕێگەی فیلمەوە یا خۆت لە ڕێگەی کۆمیکەوە یا لە ڕێگەی ئەگەر لە بەشی فاشن باسکەم تاچێکی کوردەواری بۆ مۆدێرنکردنی ئێستا. ئەمە هاوکارێکی زۆر باشەوە. ئێمە دڵخۆشین بۆی گەنجەکانمان کە بیر لە کلتوری کوردیەکەنەوە. باشە، هەمووی چەند ساڵێکە بواری فاشن لە کوردستاندا سەری هەڵداوە. ئایا ئەوەی ئەکرێت بەڕاستی فاشنە؟ بەداخەوە کە من ئەو قسەیەکەم کە فاشن نییە لە بەرەوەی ئەی بۆ ناونراوە فاشن؟ کەس نازانێ بۆ ناونرا، بەڵام من بۆ بە باگراوندی خۆم ئەتوانم ئەوە بڵێم کە ئەمەی ئێستا فاشن نیە لە بەرەوەی هەچ کەسێک گێت و لەسەر براندێکی خۆی یاخود لۆگۆیەکی خۆی چەند دیزینێکی کۆن ئەهێنێت یاخود چەند دیزینێکی دەرەوێنێت کە زۆر جیاوازە لە کولتوری کوردی و ناوی ناوە فاشن، بەڵام ئەوە فاشنی پێناوەت. یعنی تاچێکی کوردیان پێوە نییە، کلتوری نییە. ینی ئەگەت سێری فاشنەکانی ئێرە بکەی یاخود فاشنی دەرەوە بکەی هیچ گۆڕانکاریەک نابینی، مۆرکی کوردی نابراوە، بۆی کە بلای من وایە ئەڵەم ئەمە فاشن نییە. هیچ ناوەندێکی ئەکادمی هەیە بۆ فاشن لە کوردستاندا؟ لە ئێستا ناوەندی ئەکادمی نییە. ڕاستە لەم شوێن و لەو شوێن هەیە کەسەیە کە
سیمینار اکات و با بشی فاشن و آشتانه بس اوی من اگه دربم که اکادمینی چون که ابون من اگه استلای اما چند فرخوازک مانه که این بولا من لسر سکیلی فرخوازکه لسر توانه فرخوازکه اما هاو کاریانه که این اگه با بشی فاشن به همانه الان من اما وید زوزور اکادمی فر بم هشت یعنی الان اما مانه تنها تکنیکالی فر بین هنی فرقه که بلا اوی که مورک کردیکی هر پیو دیاره پایا ما بستم استودیوی پایا لذا هاتوا بنیازن چی بکن لذا هاتوا اما هیوادارم گورتر به و هیوادارم که برپرسانی تر یا حکومت نگ اما گورتر که شوینی لمشی و یازی اما دروس که و تا گروپات دروس که با اوی که سلیمانی ناوندی روشن بیریه لهمان که تا کلتوریشه اما به پربین به کلتوریه که با اوی بالانس یک دروس که اینو او جوانی و مرکی بهیلینو لیستادا چی تان کردو با گنجان؟ ما بستم خولی امساله خولی انصال خولی کومیک من هیا، خولی فاشن من هیا و میوزیک من هیا لهمان که تا فلم من هیا و لا ما بستم لویا دو اوی که امشتانه لم خولی فیره بن بله بنیازن چی لیب کن؟ هر کسو سیکا پروسی پایا هر کسو بون نیسه تو ایدیا اکت هیا تناو پایا الی من ام ایدیا هم هیا اما دانشین نگل یا یارمتی فکری این و یارمتی اوی که این که چون ام پروژه هیچ نمیشه کی بکن؟ اگر خوی بیوه بله لسر او اگر خوی بیوه بوی بکیم بوی بکیم بلام ایمه یارمتی دری درست کردنی او گنجین لهمو ایدیا کانا بو بوی بی گینه تناو کومل گفت گش سپاس که آمده بوده سپاس ممنون بو ایوه عزیزم سپاس